بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برانی عەزیزم، خۆشحاڵین لە هەڵلقەیەکی نوێی شەرحی مەتنی البناء یەکتر دەبینینەوە. کە دەرسی پێشتر هاتینە یەکەم باب لە مەتنی بینایی. طبعا بین بزانین دونیەکە چمان خیندە دونیە، با بڵین دەرسەکەی دی، عفوا. بسم الله الرحمن الرحیم. ئەوە سەرەتای مەتنەکە بوو کە گوتمان لە بە بسم الله دەست پێ دەکا. دەڵێ: اعلم أن أبواب التصريف ب35 بابا، ستة منها للثلاثي المجرد. گوتمان هەموو بابەکانی ئەو کتێبەی چەندە؟ 35ە. باشە، هەشە کردیتە 36، زیادیان کردیە لە کتێبی دیکەدا هەمان، یعنی با بڵێن لە شروحاتەوە بابەتانە بابیان لە بۆ زیاد کردیە، بەڵام گوتمان شەش ساکەکە بە عدد دەستی پێ کردیە. ئەوش گوتمان ثلاثی مجرەدەکان چەندمان هەیە؟ ئەوەی دوونێ کاکە و تەقسیماتە ئەم هەردێم دوونێ زەبان لە خۆی هەفتەکەی دی بوو دەرسەکەی پێشتر باب شەش بابەکە بوو، لەو لای غەڵەتە تێدا هەبوو، غەڵەتەکەمان چا کردیە. فعل باب یەکەم چ بوو؟ فعل يفعل وفعل يفعل وفعل يفعل. دواتر چ دێ؟ فعل دێ. لێرە تەرتیبەکەم تێکدا بوو. فعل بابی چارەم يفعل، دوایە ناستە سەر بابەکەی دیکەی فعلە، بەڵکو دەستە سەر فعولە. باشە، فعولە يفعلو، ئەوجا دێتەوە سەر فعلە يفعلو. باشە، فعلە يفعلو بەو جۆرێ تەرتیبەکەی، بەو جۆرێک کە من هینام. یعنی ئێستا مثلا ها ئێستا بین بە ئەوەی چوارەم، بابی چوارەم فعل يفعل، ناسە سەر فعل يفعل، دەڵێ سەر فعول يفعل ثم فعل يفعل. ئەوە شش بابەکەیە کە شش بابی فعلی ثلاثی مجردە. طبعا دوای دێینە سەر مەزیدی لە دوای ئەودا کەویش 12 بابن. چەندە ئەویش؟ 12 بابە. ئەویان شەش، ئەویان 12ەیە. بابین بزانین لەو شش بابەی باب یەکەممان خین کە گوتمان فعل يفعل. لۆ بە فعل يفعل دەست پێ دەکا؟ لەبەرەوەی گوتمان أكثر ورودا في اللغة، زیاتر فعلەکان لەسەر ئەو وەزنەی دا هەیە. باشە، وموزونه نصر ينصر. گوتیشمان مەوزون مەوەزنەکەی زانیمان وەزن چیە و پێشتر خینمان لە بابی الميزان الصرفي، صحيح؟ لە بابی میزانی صرفی خینمان. وعلامته أن يكون، گوتمان وعلامة يعني چه؟ نیشانە. جيد، يعني شتەکە پێی دەناسێتەوە، بەوەی دەیناسیەوە. گوتشمان لۆ دەڵێ أن يكون عين فعله مفتوحا في الماضي ومضموما في المضارع. لە ماضیدا فەتحی و لە مضارعدا ضمێ. لۆ وەدەرێ؟ لۆ ئەو قسەی کردێ کە لۆتە لێرەدا هەیە ومضموما في المضارع وبناؤه للتعدية چیە؟ غالبا وقد يكون لازما. وقد قد لێرە لە بۆ چیە؟ لە بۆ تقليل، بالضبط، لە بۆ بەڵێ بالضبط. ئەمە هەندێک دەن تبعيض یان تقليل، یان لە بۆ ئەوەی تەقلیلەکە کەمەک هەیە لە بەلازمی بێ، بەڵکو زۆرتر وایە بەوە بێ. نمونەکەی ئەوە کەشم گۆڕی لەبەرەوەی لازمم تێ نەکردبوو، لازمم تێ نەکردبوو لە تەطبیقاتەکەی لە دەرسەکەی دی. دوایە گوتم با لازمە چیشی تێکەم. نصر زيد عمرا. طبعا ئەو بابە بابی یەکەم بە بابی نصر ينصر مەشهورە، بابی نصر ينصر بەو بابە مەشهورە. یعنی لەبەرەوەی حتا بڵم بابەکانی کەش ئەو نمونەی پێدا هاتیە، نمونە چوونە بابەکان بە نمونەکە ناو ئەو کردە ناو نایە، ئاسانترە ئەوها لە بۆ ناسینەوە. کە دەڵێ بابی نصر ينصر، یەکسەر ئەوەلەن دەزانیەوە ثلاثیە وەنیە، دەزانی متعدیان لازمە زیاتر. یعنی لۆیە دەڵێ بابی نصر ينصر. یەکسەر هەموو شتەکان بەخۆی بە نمونەکەی، بالمثال يتضح المقال، وەچ عرب دەڵێ چێ؟ بالمثال يتضح المقال. قسە بە نمونەی شی دەبتەوە. یعنی ئێستا مەسەلەن باسی ئەوەی کەم، باسی نەخەوتن و خەو هاتنی بکەم، یەکسەر دەبی نمونە چی بینمەوە؟ بۆ نمونە هەیە ئێستا لە ناو خەوی خەویت، لە ناو دەستی خەوی. باشە برام، ئێ على أية حال برام بابين. ومثال اللازم نحو خرج زيد. نمونەی لازمەکەی نایتەوە، لەبەوەی لازمیش کەمترە، هەر لۆیە بە ئەغلبیەکە ناوی لێ دەندرێت کە نصر ينصر. خرج زيد. وللمتعدي، والمتعدي گوتمان چییە؟ و لازمیش گوتمان چییە؟ تاریفمان کردبوو پێشتریش. با بێینە سەر بابی دووەم ئەو فەن تطبیقات لەسەر بابی یەکەم. بەڵێ. لەو بابەی بەس مامۆستا من لە شەرتێکی لە مجرد نووسیتمان أن يكون ماضيا. ئەی طبعا. بس مامۆستا لێرە درێ علامة أن يكون عين الفعل مفتوحا في الماضي. دویا درێ ومضموما في المضارع. ئەی تەواو خۆ ئەوسا ئەو مضارعە ئەو مضارعە ماضیەکەی چییە؟ يفعل ماضیەکەی چییە؟ فعلە. ئێ تەواو مە ماضیەکەی تعامل لەگەڵ دەکەین دەڵێین ثلاثیە لە بەرەوەی ماضیەکەی ثلاثیە و فعلە یعنی ئێستا مەسەن ها بەڵێ بالضبط ئێستا ئەم بام فعلەکی ئەوە لە بۆ بیرمەوەم جارێ دەیهینینەوە يكرم يكرم ئێستاکە ئەوە چەند پیتە؟ چوار پیتیە ئێ باشە خۆ تو ئەنەی تو حساب نییە کە ئەنەی تو لا بە چەندە؟ سێ دەمینێتەوە دەبی برێمەوە ثلاثی و فعلە؟ نا بۆ ئەسڵەکەی ثلاثی ئەوەکەی با بڵێین ماضیەکەی ڕوباعیە ئەکرەمە یوکریمو لۆ ئەتو لێرەدا و فعلە ناری ثلاثی وەڵا ئەو تانەی تۆکەی لا دەبم سێ دەمینێتەوە لۆ ئەوەیش کە تو ماضیەکە دەڵێ مضارعەکەی دەڵێ حتمما مضارعەکە ئەتو ماضیەکەی من حساب لە بۆ دەکەم. ئەکرەمە یوکریمو ئەکرەمەیە ئەمن ئیش لەسەوەی دەکەم یوکریمو چیە ئەک بالضبط أفعل يفعل ئەوە نانا منەوە نمونە چکەم نەبووی نایەوە فەرق لەگەوی نانا ئەوە باب بابی مزیدە بەس مەبەستم بەس نمونەم لە بۆی نایەوە ئەتو دەڵێی شەرتی ئەوەی لازمی گوتمان ئەوەیە کە دەبی چبی ماضی بی ئەدی لۆ مضارعم هینە وەنیە؟ ئەخۆ شەرتەکە لۆ سەرفەکە مهمەکەی لە چۆنیەتی کردنە مضارعەکەیە بەڵام مضارعەکەش من حسابی ماضیەکەی لە بۆ دەکەم. استفعال مثلا استفعالا استفعالا چییە؟ وەزنی مەصدەری سوداسیە. استفعالا ئەوە چەندە؟ سوداسیە. لەبۆ حسابی فعل ماضیەکەی دەکەم. استفعل يستفعل استفعالا. مثلا الى اخره ما حسابی ماضی دەکەین. طبعا تطبیقاتەکان گوتمان بلغ ئەو قعدەیەم گۆڕی قعدە قعدە مضارعەکەی چیە؟ لێگەڕێ با محامی عەبدوڵڵا جواب داتەوە. نە ئاگا لێ نەبوو نەجاتت دا لەو گۆڕەی. قعد يقعد لەبەرەوە معادلين فعل يفعل لەو بابەیدا وترك يت يترك بەڵێ ئەوانە ئەوەنە چنە؟ ثلاثين هم ثلاثين وچنە لازمن یان متعدين؟ لازم ئێستا لازمن یان متعدين؟ آه. بلغ فلما بلغ مطلع الشمس مطلع الشمس. نا. يعني ئێستا مەسەن دەڵێم بلغت هدفي بلغت البيت بلغت نازانم چ ئەوە لێرە چە لازم؟ سعدي سعدي بس دەتوانین بری بلغت. بلغ محمد المجلس مثلا بلغ محمد المجلس. يعني متعدية. بس قعدم گۆڕی نمونەکەی لە بەرەوەی گوتم تطبیقاتەکە لازمی تێدا بێ. هەرەوە لەسەر داواکاری جەنابیشە. طبعا دەرسەکەی دی گوتن مامۆستا دی لازمە. گوتم باو جارە لە کێی زیاتر بوو ئەوی لە بۆ بین. مەسەن کە دەرێ متعدی زیاترە لەو چوار نمونەی دەینمەوە سێی با متعدی بی قەلەکی لازم بی. ئەو جۆرە. بابین بابی دووەم. ئێستا ئەوە بابی نوێ. باشە؟ بابی دووەم فعل يفعل فعل يفعل لۆ بە دووەمین باب نەبووە فعل يفعل لەبەرەوەی گوتمان فعل يفعل چییە؟ ئێستا لۆ گوتی فعل يفعل گوتمان زۆرترین دێ. فعل يفعل ئەدی لۆ يفعل ها؟ ئاخ وێ وێ ئێستا فعل يفعل لە دوای دێ لە بابی سێمە. ئێ لۆ کەتیتە سێم. یەک ئەوە لە فعلی زیاتر بی؟ ئێ چیکە؟ ئاکات تێکەر نەبی؟ ناوەڵا. کاکە دی نەمگوت ئەگەر حەڕەکەی عەینی بالضبط حەڕەکەی عەینی ماضی و مضارع وەچێک بوو شازە. ئەگ نەمان گوت ئەگەر وەچێک نەبوو ئەو جا دەعامەیە. ئەدی دەعائیمە. ئاها. ئەگە حەڕەکەی عەینی ماضی و مضارع وەکو یەک نەبوو ئەوە دەعامەیە. نەهاتوێت دەرسەکەی دی؟ ها؟ تاخیراتی چاوەڕێ بکە ئەو خولە ببتە ئۆنلاین ئەو 2026 جێراکە فعل يفعل دعامەیە پێشی مەرێن تخوا دعامە چێ بادری بتەقی ئەگەر نا شازە باشە موزونه ضرب يضرب فعل يفعل ضرب يضرب وضرب ئەو بابەش دەکاتەوە بابەش دەتوانین ناوی لێ بنین چ بابی بابی ضرب يضرب لەبەرەوەی ناوی فعلەکەەوە لێ دەنین بە نمونەکەەوە باشە لەبەرەوەی بەڕاستی ضربە فعلێکی زۆر زۆر بەربڵاوە لە نمونە هینانەوەی ئەمەش بە زۆربەی جار کە نمونەی دەینمەوە بە ضربەی دەینمەوە لۆ بە ضربەی دەینمەوە لەبەرەوەی ضربە ئەوەلەن ئاسانە زۆر مەشهورە لەلایەکی دیکە لە بۆ تەعەدی زۆر ئاسانە یانی بەرەوەی کە تو کابرا فعلی متعدی و لازم زۆر بە ضربەی لێک دەکاتەوە ئێستا بەس بەن ڕەئا نەظەرە و ڕەئا و ئەوانە زۆر باشە مەسەن ڕەئەیت زەیدەن ئێ کو یانی خۆی چ لێ نەکردی بەس دیتت لۆ بوویتە مەفعول بی مەسەن ها تەڵەبەکە بەس کلیدا یەکسەر تەئسیر فعلەکەی وازحە لەسەری لۆ ئێمە ضربەی دەینینەوە بۆ نمونە قەتەلەی دەینینەوە خۆ چەندە و فعلانە جوان نییە مەسەن من ئەم نمونە بۆی بگرم بەس ئەوەی بابەتەکە کە ئاسارەکەی وازحە. وعلامته أن يكون عين فعله مفتوحا في الماضي ومكسورا في المضارع. تمام؟ إذا أو جملة إسا كبيز ناكا من لبريكم. إسا بس إسا فعل يفعل من لبربي. أو جملة من لبري أنه. ها؟ بله لبري هندو وارد بتو. وعلامته أن يكون عين الفعل مفتوحا في الماضي ومكسورا في المضارع. هم زار وعلامة فعل أو هم زار دوباره دەبتەوە ئه زۆر چاکە مامۆستا عەبدولکەریم ئا فعل يفعل فعل يفعل متعدی زیاتریان لازم. پێت نارم لۆ تاخیر بقینە سلام. متعدی زیاترە سبحان الله قسەکەی ڕاستە. ئاه زانە ئینسان کەرامەتی هەبی. ئەم قەلبی کەرامەتە. ئه وبناه أيضا أو طبعا هو بركتك ورقتي للشيخ برنامج لقما كرديا. وبناه أيضا للتعدية غالبا وقد يكون لازما. وقد يكون لازما. ذكرت له تعدي فعل تعدي كيتي متعدي كي زيادة. جار واش دەکرێ چمی لازم بی لازم بی ومفعول به تێدا نەبی وەکو چ مثال مثال المتعدي نحو ضرب زيد عمرا. دیارە ئەوە عەمرەکە پێکەتیا باشە لماذا ضربه؟ إيه؟ أو مثال لازمكش نحو جلس زيد. جلس مضارع كيتيا ما حامي عبد الله؟ جلس جلس مضارع كيتيا؟ جلس؟ أه؟ يجلس. بله جلس يجلس. طبعا والله وزنك اللي فيش عيب الدنيا باشا. بابين السر بابي سيم. عفوا تطبيقات لسه بابي دوم. اللي رانا هات ما تطبيقات يكسر بيه. إيه كاكا وكوتسمان هي؟ نمونة؟ عبسة بدي كرد. عبسة عبسة يعني الدكتور مروان؟ هسه حاليا نتواب زعم حالتي عبسة داي. اشتغل او عبثي او عبسي برام. ها؟ عبسة و عبسة. خۆی تووڕەکە نادیەمە لە کوردی خۆشمان لە کوردی خۆشمان نارێن عبوس. يوما عبوسا قمطريرة عبوسة. بالضبط. إيه؟ إذا عبس باشا عبسة تيا لازمة متعدية. لازمة. لو. عبس وتولى. عبس وتولى. صحيح لازمة. باشا مثلا ظلم عبس جهاد. باشا جهاد جهاد ويناري من فرمان هنا جهاد. عبس يعني توربو. باشا دم چای گژ باشا بابين بزانين خرقا. أما طبعا معاني لبونغولي دقرم فعل هنا يتوا جملة هنا نو أنا عايدين نقول عيب أخوك بتماني هم مشتاق تام دم نقول بفرن ويه. يلا يلا تشيب دري خرقا يخرقوا. كون كردن نمونة كم دي لقرآني. لسورة كافي دبري ورز معشا. والله هم كشف كان جيني تصوير ذكري كان جيني ما دبي. بري. ئەوە تۆ حەزیشت کردیە جا ناشزانی؟ آه حەزش أن تغرق أن تخرق. تخرق أن خرق لە بۆ کەشتێکی غەرق لە بۆ شخصەکانە. آه جوانە. دەڵێ چ؟ دەڵێ چی ئاەتەکە لەبەرە؟ دەفەرمێ چ؟ سبحان الله بیرمان چ لە دەفەرمێ چ؟ خرقها. قال أخرقتها. لتغرق أهلها. تواوە آه. قال أخرقتها لتغرق أهلها. خرق يعني چی؟ کونی کرد. باشە کونی کرد. خەرقە باشە کونی کرد. هەر بە معنایەکەی دیارە. متعدیان لازمە. ئەتۆ ئەم تاخیردیان جەماعەتی. چی کون کرد؟ تەواو متعدیە. إذن مثلا دەڵێم خرقت. خرق محمد. إيه خرق محمد سل ونيا مثلا خرق خضر سفينته. ونيا خضر عليه السلام ئەگەر خضر بی ئەوە سەفینەکەی کون کرد. تەواو جملەکە برام؟ خۆ جملەکەم دەویست داوایان بۆ بکەم من بەخۆم هینامەوە ئاخری. سەفەکە. سەفەکە یعنی چی؟ ڕشتی. ڕشتن نەک ئەوها بیڕژی وینەما باشە. سەفەکە مثلا دەڵێم سەفەکە دەمی. سەفەکە دەمی یعنی فلان دەمی منی چی لێ کردیە؟ سەفک کردیە. سەفک. ئەوش متعدیە. باشە مثلا دەرم ها؟ ئەویش دەری متعدی بی کە بزانم غسل طبعا بالضبط. لازم دوسم. غسل بالضبط. غسل نمونەکەم لە بۆ بینەوە دکتۆر ئەحمەد. مثلا ئەتوو کلیە شوشتن کاکە. ئەتوو لای دکتۆر. ها؟ ئێدە یاڵە دەی لە بۆم بینەوە. غسل يغسل. يلا. ماذا؟ يلا. بینە نمونەکەم لە بۆ بینەوە دەی بەڕات خرانە. کاکە تەسویر ڕاگرنەوە هەتاوەکو نمونەشی خرقة؟ لا متعدية. بلى. الطبيب نك دكتور كاكا. الطبيب يغسل كل كلى كلى وجمع كلية كلى. أدي كلا أدي كلا. فرق يعني زين زين. لا كلا بألفي طه. بقري هتاكو درس طه دبي كلا كلا كلا. فرق يعني باشا. بابين بزانين بين سر بابي سيم. الباب الثالث فعل يفعل موزونه ماذا؟ فتح يفتح. بابي فتح. وكذلك فتح ليروتي دقيم فعل شيء فتح. بالله دكتور مروان. متعدية؟ يعني سا بون من بريم تسد نمونكم دي؟ فتحت الباب. متعدية. ذكوات إذن. وعلامة أن يكون عين فعله مفتوحا في الماضي ومفتوحا في المضارع، في المفتوحا في الماضي والمضارع. ذكوات دعامة شاذة. دعامة. شاذة. شاذة. أنا وشيك والله شاذة. باشا. بشرط. أو عشرة أو هاليكن. لو. لەبەر ئەوەی ئەو بابە دوو بابی پێ دەڵێن. دوو ناوی هەیە. ناوی پێ دەڵێن بابی فەتەحە یەفتەحو و پێشی دەرێن بابی مەشروطەکە، ئەوەی شەرتی هەیە. بابی شەرتەکە. لەبەرەوەی ئەو بابەیان لە ثلاثی چی لە بۆ دانایە؟ شەرتی لە بۆ دانایە. لە زۆربەی مەتنەکەی داوە نییە برێ ئەوە بە شەرتی ئەوەی. باشە بەس لێرە شەرتی لە بۆ دانایە. شەرتەکەی چییە؟ یعنی ئەلێرە فعل يفعلها بەخۆی شازە لۆیە شەرتەش لە بۆ دانایە. دەڵێت بشرط أن يكون عين فعله أو لامه واحدا من حروف الحلق. ما مصاوش من لشيء حروف حلق ما لبو شرحك. باشا بقى ما بين. دەڵێ بە شەرتێک دەڵێ دەبی عینی فعلەکەی ویان لامی فعلەکەی. طبعا ئەوانەی کە دەرسەکانی کەم لێرە نەبووینە چەند ناخۆشە کە دەرم عینی فعل و لامی فعل، نازانی عینی فعل و لامی فعل چیە. بەرە دەعامەت بزانین بەرە. من حروف الحلق. لا حروف حلق بنوانا. حروف حلق ئەوانەی تەجویدیان خوێندیە دەزانن. وەچی ابن جەزەری دەڵێت چێ ئەوەی ابن جەزەری لەبەر لەسەرەوەی کە منیش خۆشم چەند سارم ڕازعم نەکردووە. دەڵێت مخارج الحروف 17 على الذي يختاره من اختبر للجوف ألف وأختها وهي حروف مد للهواء تنتهي. ثم أزدته ثم لأقصى الحلق همز هاء ومن وسطه فعين حاء أقصاه غين خاء هاء. أزدت سبق قاف وواظب طيب إذن أقصى الحلق همز هاء وسط الحلق عين حاء أدنى غين خاء. سێ مەخرەجی هەیە شەش پیتی هەیە. باشە بە تەسەسول لە خوارەوە دەست پێ بکەین. یەکەم پیت هەمزەیە دواتر ها. ئەوە مەخرەج یەکەم. دواتر چییە؟ عینە دواتر حاء. ئەوەش مەخرەجی دووەم. دواتر غەینە دواتر خاء. ئەگەر تەمشاکەم ئەوەش مەخرەجی سێم. ئەوانە چیان پێ دەڵێن؟ ئەوە هەمویان ئەوە حەلقیان پێ دەڵێن. طبعا حروف حلق لۆ پێیان دەڵێ حروف حلق. لەبەرەوەی چییە؟ قوڕگ. ئەگەر دەستی بدەنی ئێرە ها وا هەزەکەی چییە؟ هەموو چییە؟ حەلقە حەلقەیە. هەر ئەوەتان نەخواردی گۆشتی حیوانی ئەوەکەی سیەکانی کاتی ئەوەکەی پێوێ ئەو حەلقەی ئێرەی پێوێ سیەکان عادەتن. لەگەریشی لێ دەنێن ئەمە عادەتن. لە کوردەواری خۆمان لێ دەنێن نازانم گۆ. سیپەلاک وە نییە؟ ئەو حەلقەی لەگەڵە. دو هەستان کردیە حەلقە حەلقەی کڕکڕاگەیە لە بینەکەشی هەندە گۆشتێ. لێ پێ قوڕگ پێ دەنێن چ؟ حەلق. بێ حەلقە حەلقەیە. باشە؟ لێ ئەوە حروفی حەلقی پێ دەرێن. مەخرەجی حەلق مەخرەجەکی ئەساسیە لە ناو پێنج مەخرەجەکەی دەم و کەپ و ئەو بابەتانە جەوفدا. پێنج مەخرەجەکەی چەند چم چمان هەیە؟ یەک جەوفە حەلقە ئەو دوو جەوف و حەلق دوو لیسان سێ خەیشوم چار شەفە پێنج. ئەو پێنج مەخرەجەمان هەیە کە پیتەکانی لێ دەردەچی 29 پیتەکە لێ دەردەچی. لە ناو ئێرەدا شەش پیت عادی حەلقەیە کە ئەو شەش پیتێ. ئەو جا ئێستا ئەومە زانیمان مەبەستم پێ بە حروفی حەلقی چییە؟ ئەو شەش دەبی عین و لامەکەی عینەکە یان لامەکە یەکێک لەو شەش پیتە بی ئللا هەر نمونەکەتی نا ئیلا دەبی یەک لەوانە بی. هەر نمونەکم نینا ئیلا دەبی یەک لەوانە بی. بشرط بەڵێ. وهي ستة. ئەو تا حروفەکانەوە چێ کاکە؟ حاء و خاء. بەڵام شێخ بە چینە؟ حاء و خاء بە تەرتیبی نینە بەڵکو بە تەرتیبی ئەوەی هینە سینە بەڵکو حروفەکان حاء لەگە خاء عین لەگە غین هاء لەگە هەمزە بەڵکو بە تەرتیبی حروفی هینایتی نەک بە تەرتیبی با بڵێن مەخارج هینایتی. ئەم لێرە بە تەرتیبی چم نووسی؟ مەخارج لەبەرەوەی یەکەم پیت دەردەچی هەمزەی لە هەموو قوڕگ لە ئاخری لەبەرەوەی ئەسڵ هەند دەنگە ژێیەکان دەنگ لە دەنگە ژێوە دروست نابی بێ هەوایە خۆی ئەو لە تەجوید ئینشاءالله باز دەکەین لە مەتنی چ جەزەری ئینشاءالله. ئێ هەناسە کە دەردەچیت لە بە دەنگە ژێیەکان دەدا لە دەنگە ژێیەکان دەنگ دروست دەکا. ئەوجا خۆی هەر ئەو دەنگە ژێ کە لێک دەدا هەمزە دروست دەبی. دەنگە ژێ لێرە دروست، لە هەمزە لێرە دروست دەبی. لە دواوی، لە دواویە. ئەح، ئە، ئەو، ئەخ، ئەخ، ئەگەر خ ئەوها بکەی قوڕگت دەخورێنی کە ئەنما خەریکە بێتە دەرێ، یعنی لە قوڕگ بێتە دەرێ بێتە لە زمان وایان نا خەریکە بێ لۆیە خا لە ئاخیریە. باشە باب مزانين وبناه أيضا للتعدية غالبا وقد يكون لازما. مثال المتعدي نحو فتح زيد الباب. باشە زەید بابەکەی کردەوە دەرگاکەی کردەوە دەکەواتە فتح متعدية. والمثال لازمي نحو ذهب. فإذا ذهب فتح يفتح وذهب يذهب. لو تمشى دكي شيخ هاتي شي زور تاچ كري كان فعلي زور معروف وانا هنا. باشا فتح وذهب. ئەمەش بەڕاستی نمونە بینینەوە چی گوتم ضربێ و کەتەبێ و فەتەحێ و ذهبێ و ئەو جەلەسێ و ئەوانە دەینینەوە. وتمە عەین یان لام؟ عەینەکە ها نە. ئێستاکە ئێستا نەفەر هەیە ناوی ناینم کە یەکەم دەرس لێرە نەبووە دەرێ ئەوە عەین ها ئا کو عەین ها ئا ئا باشە باشە فەتەحە لامەکە چییە؟ ها تەواو لۆیە هیچ مشكلة نییە. تطبيقات تطبيقاتنا على الباب الثالث. یەکەمیان بعث. أها. عيني تيا عيني فعلي عينه عيني فعلي عينه بعث. نمونەکم لە قورآن لە بۆ بینەوە بەڵێ دکتۆر عەبدولکەریم. بعث. فبعث الله غرابا. تۆ بعث الله غرابا. بعث فعلەکەیە الله چییە؟ الله برام الله لە برام الله ولو لاتە نامە بە غەڵەتی برام. ها؟ رسولا. لقد بعثنا في كل أمة رسولا. إذا وقد بعثنا رسولا يعني. ونيا؟ لكوات بعث فعلك. الله جل جلاله فاعلك. غرابا مفعول به. خوا أو كينار. غرابة كينار. يعني خوا پیغمبر كانينار طواوة. إذن متعديا لازمة. متعدية ديارة. نهض. نهضت يا. نعم شيخ زياد. نهض نمونكم لسه نهض يبدو. ليه قبل كاك أحمد. هیچ ئاگا لە دنیا نییە کە نەهەضە ها؟ ئەگەر نات نمونە چی دێنەوە مشکلە نییە. یاڵە کاکە نمونە چی ئاسان دێ لە قورئانش نەبێ. والله ئەنەم بیسێ لە قورئانی نەهەضە نەم بیسێ هاتووی. نەهەضە ئێستا پێم برێ کامیان لە لەو دوو ڕاوەزار مضارعەکە یەک دەقە. نهض ينهض یان نهض ينهض کامیانە؟ يعني اتوقع بس امري اتو محامي هوا ها؟ ئێستا نهض ينهض یان نهض ينهض کامیانە مضارعەکەی هیچیان. دەرێن هیچیان. کادە نمونە چشم دێ؟ لەسەر نهضەی. نهوض. نهض نهوض. نازاني ما معنى نهض يا شيخ صالح؟ كورة نهضة نابرام نهضة نهضة نهضة. ايه تا ليك نزيكا نزيكا هستا. هستا. نهضة هستا. ايش الظلم؟ نهضة نهضت الأمة. أمتي هستا يا. ئەنگۆش دەزەن مێبی مێشکەچی ثەوریتان هەیە مێشکەچی شۆڕشگێڕی دائیمەن هەستانەوە و باوتان هەیە ئیلا دینۆ ناو مەوزوعی ناگەڕێ. ئێ کاکە مەرە خۆمان دانیشتینە برا مازمان دەبینە. ئێ با دەبی. بالضبط. نهض صالح. صالح هستاوە. طب مفعول به. معناه كي تواو كدرم نهض صالح ينا هست صالح هستا. نا نا معنى تاوري وش كنا اوش تجي ولا مفعول يجي صنع. صنع ديارة وما بيش بخون ما صنع. ها؟ لازم لازم نهض. برام ما محمد الاوكم دبوب دي نمونك. برام لسرخو برام بله. صنع. الحداد صنع الحديد بالله عليك أم السيف؟ الحداد صنع السيف. نعم. جيد بارك الله فيك. صنع. جيد. وقطع. قطع يعني شيخ مروان. قطع. نمونكم دي. قطع السيف شجرة. قطع السيف الشجرة. عيبيني عيبيني بشم شركة داركي بري. باب داركة شجرة. آها متعدية. تواوا إذا قطع باب تملم لبو معلومات لزماني عربي هر أوك قاف و طاء تدابي لبو پارچە کردن بەکاردێ. باشە لێکردنەوە پارچە بوون و لێک یعنی تەم بە قوت بدرام. هەر زمانی عربی قاف و طاء هەبی نمونەکی کو جیم و نون هەبی وەکو جن و جنە و جن ئەوانە لە بۆ بزربوونەوە. قاف و طائش لە بۆ پارچە بوون. مثلا قاطع قطر قطف قطب. نعم نعم ئەوانە هەم بێر پێک و قطر قطع قطف قطفتیە میوە لێ دەکەوە ها لێکردنەوە. قطع پارچەی کرد. قطف ئەوە لێکردنەوە. قطر قطرة پارچە ئەوە پشک پشکبوونی ئاو. ئیدەن ها بەناوەڵا بەس تاکەی لەگەرتی برام. باشە. ئەو وەزنانە لە بۆی بەکاردێ ئەتوو بزانی کاتێک کە فعلەکت دەدرێتێ ئەوەلەن بزانی ئەو فعلە لە بۆ چ معنایەک بەکاردێ زیاتر باشە لە بۆ متعدیان لازمە ئەوە یەکێک لە هەرە شتە بابەتە زۆر گرنگەکانی بێ متعدی و لازم لێکردنەوە زۆر میمە لە کنەمە ها مضا و هەروەها مضارعەکە لە هەموو داتێ کە دەڵێ يفعل يفعل باشە ئەمن دەزانم ماضیەکەی چییە لەبری وەزنەکانم لەبرە بە هەمان شێوە ئەوە ئەوەیمان هەیە کە پێم گوتی دەواعیمان هەیە دەواعی کە تو فعلەکت دەداتێ لەسەر وەزنی فعلە ئێ باشە فعلە سێ جۆری لێ دەبتەوە فعلە یفعل فعلە یفعل فعلە یفعل ئەوە یفعل باشە ئەمن بە چ بزانمەوە کامیان لەوانەیە گەر نەمبیستی فعلەکە نەمبیستبی ئەمە ئی من یفعل دەزانم لەبەرەوەی دەزانم عین و لامەکەی چییە عینیان لامەکەی حروفی حلقە بەس فعل يفعل و فعل يفعل هەندێک زەحمەتە بزانم کو دەبی بزانم ئەوە دەبی مستەوات بەرزتر ببتەوە ببتە لامی و بسە سەر مستەوای لامی ئەو کاتی دەواعیمان هەیە دەواعی جارەکی پێم گوتن دەواعی فەتحی دەواعی کە کەسریان ضەمی لۆ ضەمە دەبی. مضارعە چ بەڵێ بە هەمان شێوە ئەتوو بابی فعلەکان بزانی و هەروەها ئیثرائیەک وەربگری با بڵێین یعنی ئەوە ئیثرابی با بڵێن دەوڵەمەند بی لە وشە سازی لەبەرەوەی کە تو زۆرت وشە کردە ماضی مضارع ماضی مضارع هەر بە خۆت زمانت لێ ڕادێ لە کردنێ فعل باشە یعنی کە تو زۆر لێ ڕاهاتی لێ با بڵێن فعل زۆر تاقی کردو یەکەمیش لە بۆ معنە جملە دروست کردن ئەمە جملە شێ دروست دەکەین لە لایەک کە تو لێ ڕادەی یەکسەر جملەکە بە خۆت دروست دەکەی دێکێ ئەوەی دەکەی دێکێ ماضی مضارع نازانین بالضبط بالضبط جوان عافرین دەست خۆش ئه الباب الرابع الباب فعل يفعل ئەوجارە هاتینە سەر فعلە ئەمە فعەوەمان کرد فعلەمان خیند ئێستا هاتینە سەر بابی فعلە فعل يفعل برەوەشی جارەکەی دیکاکە بڕۆن کاک تۆ لێرە ئه فعل يفعل وموزونه علم يعلم باشە علم يعلم. طبعا وعلامة أن يكون عين فعله مكسورا في الماضي ومفتوحا في المضارع. ئەوەش دیارە وە چێوەکانی دی کە مەکسورە لە ماضی و مفتوحە لە مضارعەکەیدا. وبناه أيضا لتعدية غالبا وقد يكون لازما. دا زیاتر لە بۆ چیە؟ تعدية. بەڵام لازمەکەی وقد يكون لازما. جاری واشەیە لازمە. ومثال المتعدي نحو علم زيد المسألة. علم زانی. ئێ برێم زەید زانی زەید چی زانی؟ دەکەواتە دەبی شتەکە بیزانیبیتی کە مەفعول بێکەیتی علم زيد المسألة زەید بابەتەکەی زانی بە بابەتەکەی زانی مەسئلەکەی زانی. باشە. ومثال اللازم نحو وجل زيد. ما معنى وجل زيد؟ وجل. لەرزین دڵتەنگ بوون ترسان. ونیا؟ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. ونیا؟ باشە تەوا بارك الله فيك. جيد. إذن وجلت قلوبهم مثلا وجل القلب. دەکەواتە لازمە یان متعدیە وجل القلب؟ لازمە. دڵەکە لەرزیتەوە. ئه تطبيقات لەسەر بابی چارم. جهلە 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 مضارعەکەی چییە؟ جهلە يجهل. جهل يجهل فعل يفعل وكو علم يعلم وجهل يجهل. باشا جهل مثلا زيدكي علمكي ببك جهل بها ماشي ودبي. يبرا عكس يكن جهل وعلم. ونيا؟ جهل زيد المسألة. زيد لبابا مسألة نزاني. باشا؟ جهل پێی نەزانی و پێی جاهل بوو نەیزانی. جاهل بوو نیشمە بەسما پێ نەزانیە یعنی شتێک نەزانم. مثلا من لە طبی جاهلم. لا أجهله لازانم يعني. جيد. حزن يحزن. باشا؟ حزن متعديا لازمة. لازمة. مثلا ظلم حزن مثلا محمد. حزن حزن محمد. حزن دكواتا أري حزنة يعني حزينة. اللي فير دكا لصرفي حزينة. باشا؟ حزين ضلي تنگ طا خنبار. لازمة. ليه؟ أو ما متعدين أو لازم ده بدو كي كشتبن متعدي. حفظ. أو. جيد أقول. حفظ. فما مثلا ظلم. مثلا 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 لە بۆ نمونە حفظ جهاد چ؟ نا نا ئەوە المثنى. مثلا حفظ جهاد المثنى. جهاد چی کرد؟ متنەکەی لەبەر کرد. حفظ کرد. ها؟ ئەیش ناکە. متنی تەفسیری ابن کەثیری لەبەر کرد. خەڵک زۆر گوم ها؟ بەرێ بەشداریکردن بەس بە چ نەوعەکی دەرسێک بێ دەرسێک نییە. کەریها ها؟ بەڵێ؟ وەڵی ئەوها نا تەڵەبەی ئەوها بەس ئەگەر جیهاد بەس جیهادمان دەوێت. كره كره يعني چ دكتور احمد؟ كره. من كره لقاء الله كره الله لقاءه. يلا او حديثة چه رواياتي كردي لسه كتابة چه صح يا صح؟ شيخ محمد. پێی ناخۆ و تووڕە بوو کەریە ڕقی لێ بۆ. باشە مەسەن دەرم مثلا دەرم كرهت عبد الكريمة عبد الكريم عفوا. كرهت عبد الكريم. كرهته. أي رقم لي كيف بينا باشا؟ كرهته. كره لكره يشبه من بطوبزي. بابي بينزم فعل يفعلو. فعل يفعلو قلت من ها لفاعلي لسه شند لبينزم لسه سر فعولي أو زادته سر فاعلي. أقدر به باشا؟ موزون حسن يحسن وعلامة أن يكون عين الماضي مضموما ومضموما في الماضي والمضارع. عين الفعل مضموما في الماضي والمضارع. باشا فعل يفعل دكواتا أو دعامة شاذة. شاذة. باشا؟ وبناؤه لا يكون إلا لازما. اليريان بس أو بابيان أو ها. بس لازم ديتو. فعل يفعل فقط لازم من هي لو بابي ده. فقط. همو بابا كان تمشى أو شش بابا لبو معلوماتان. لو شش بابي تاري زياتر متعدي يكتشي بس لازمة يكتشي لازمي زياتر لمتعدي سدي نسب باشا؟ أو لا لا. وبناء لا يكون إلا لازما. نحو حسن زيد. حسن ما معنى حسن؟ حسن جوام. جوام. حسن زيد. جوام. باشا تشاق نمونة ديكا تطبيقات برام. خبوثة. خبوث. لبو معلوماتان ايرا ملاحظة شي اسال ملاحظة كبخودي برا. خبوثة يعني بيس. خبوثة. بالضبط. خبيث. يعني مثلا درم خبوثة. ازارا قبرم لو جاء حسن زيدون جوان وچاك بو خبوثة بيس بو. بيسي دل زيادة. نك بيسي جسته. عظمة قوربو. عظمة لا تعظيميش تشي مادي معنوي آسف. عظمة. باشا؟ عظمة يعني شكل قورب بلام قوربون شيء. بعودة تبو بعود الدار. بعود الدار يعني ت بعود الدار دارك زيا دور كتو بله. بعود الدار. وحصنة لحصنه آتيتيا حصن قلا باراسن بله. حصنة مثلا درم حصن الشاب. يعني حصنة شاب يعني خوي باغراغتي خوي باراستيا. غالبا للاوصاف ماذا؟ الخلقيه الخلقيه. الخلقيه يعني الخلقيه. اللهم كما حسنت خلقي فحسن خلقي. الخلقيه. تمام؟ اذا زياتر غالبا او في اعلاني لبابي بينزم دي لبوتيا لبو وصفي خلقيه. زوربان تمشى خبث عظمه حصنه. باشا زوربان لبو تيا زوربان لبو اويه بابلين شتشي خلقي. ها لازم بلان بتابتي او بابا بلا بالضبط. بابين بزين بابي ششم كوتاي بابي ششم فاعل يفعلو. ها كو قلتم دستون درجته فاعل يفعلو موزون حسب يحسب. ايه وعلامته أن يكون عين فعله مكسورا في الماضي والمضارع. باشا بلى فعل يفعل فعل يفعل وكتة نمونة حسب يحسب. أو بابا شازي تدا أقدار بن شازي تدا. 16 فعلمان هەیە کە حەسیبە حەسەبە حەسوبە ئەو هەشتمان هەیە یان حەسەبە حەسی یەحسیب یەحسوب یەحسەب تا تەواو بەڵێ هەیە حەسیبە یەحسیب حەسیبە یەحسیب یەحسوب یەحسەب ئەجا دێمە سەر و بابە شازەی مشکلە نیە لە ئۆکەی دی هەر سێ با دوێمە سەری ئەو مەسەلەیە شازە دێمە سەری. وبناه أيضا للتعدية غالبا وقد يكون لازما. ألي خطة لبندن أو غلط تلا أو خط لبندن أو عكس كان شيء غلطي ليردا ني بيكا نك بين غلطي. نك بيكا لبي زور بي عالم مكانه وقسي عالم مكانه. بناؤه للازم أكثر. عكس كان. وبناؤه أيضا للازم أكثر غالبا وقد يكون متعديا. للتعدية كيف كان للازم؟ لازما بك تعديا. تمام؟ هل بس ديقور كيف كان؟ وبناؤه أيضا للازم غالبا وقد يكون متعديا. أو هاي كان. مثال المتعدي حسب زيد عمرا فاضلا. حسب يعني واحد حساب كروانيا أو لا حسب وأخواته خيمان لا أجر ونيا كدو مفعول ورقي باشا حسب زيد عمرا فاضلا. زيد عمري بتاك جديد بس جار وأنا بوه باشا مثلا دلم حسبتك يا محامي عبد الله حسبتك محاميا باهرا. ونيا أمنا تنبا محامي شو زوزي لك دبين. آه. ومثال اللازم نحو ورث زيد. وورث خطة لبدن ورث خطة لدن ورث بنوسن زور بي ومتعدية. اليرج بها ما شو نمونك زور ركنية. ورث بكنته لبرويته لقرآن هاي ورث هاتي بلازم يعني بمتعدي. ورث سليمان داود. وورث سليمان داود. داود وري وياس سليمان مسلمان وري السيد داود. كاكا آتك بينو ورث ورث داود سليمان. باشا ورث يعني چه؟ ورثەی گرت ورثەی ورثەی ئەو کرد. تەواو عافیە دەستان خۆش بوو. ورث زەید يعني زەید چی کرد؟ ویراسەکەی وەرەسەی لۆی ماوەیان هێشتەوە ئەوم لە بۆ دیگلاکەوە دەی. وەریثە زەیدون بە ئاەتەکەی دەزانی دێ. ئەوەش ئەها تەبشاکەن ئەو حەرەکەیە یان لە بۆم بووکە بزانن وەریثە زەیدون ئەوەیە لێرەدا لە بۆ متعدیە زیاتر نەک لە بۆ لازم. باشە وتطبيقات أو عفوا السادسة بقى يئس يئس يعني چه؟ بێهیوا بوو. يئس محمد مثلا محمد بێهیوا بوو أو محمد لا يئس زيد ونيا يئس چه؟ يئس تازن من كما يئس الكفار من أصحاب بله من أصحاب السعير وابزر. وثقة عكس يئس تقريبا. وثقة يعني چه؟ ثقة بيكرت متعدية لازمة متعدية بله ونيا تأكيدا كأسا قبرم كوثق زيد وثق زيد من عمري وثق زيد من عمري. أو دوا درس جديد مثلا سا وقت نيا تعدي بفعل بفعل بي يعني تعدي بحرف زي سري. أدمة أدمة يعني ت أدمة آدم أدمة أدمة يعني أسمر بو زور أسمر بو باشا فلان زور أسمر بو درين أدمة مثلا أدمة زياد زيادتها زور أسمر بو أدمة بله لازمة. ولية وليتها ولية متعدية لو متعدية بس أو أنا لازم أو بس أو متعدية ولية ها تمنا كده المضارع بخو ما دين خو يئس دبتت يئس فعل يفعل يئس ييئس وثق يثق أدم يأدم. يوثق واوەکە دەکرێ ئەخە يثق و يوثق وثق يوثق ولي يولي خلي يولي ها؟ يوليا. چ دەبتە کەسرە؟ یا لامەکە. ئێ تەواوە ئێستا وەلیە یا ئەنەی تۆکەی لە بۆ زیاد کە؟ لۆ یو لۆ لۆ ئەنەی تۆکە ضەمە بی. لۆ لۆ خۆ ڕوباعی نییە. وەلیە یەلیە یعنی دوای دێ وەلیە یعنی وەلیە یعنی ئەوەی کردیە. یعنی ولاياتي دايتي. ئێستا مثلا دەرم وەلیە وەلیە مثلا الخليفة مثلا بڵێم محەممەدە چی کرد؟ کردیە وەلی. یان وەلی یان کردیە والی یان کردیە وەلی و خۆشەویست و برادری خۆی. ئێستا وەلیە دەبتە چ شێخ ساڵح؟ تا ئەو ئەنەی تۆکەی لە بۆ زیاد دەکەم. ئەنەی تۆکەش دەبی. کاکە ها. يفعل يفعل ئەوها نییە؟ ئێدە لەگەری زەید کرد. يو يوليا تەواوە؟ باشە کاکە. تەواو ئەوە وەلانیە ئاگدار بە. وەلانیە لێتان تێک نەچی. يولي بري ولا يولي ولا بس رباعي. أو ولية ولية ئاگدار بن. باشە برایان دەرسی دادێ وڵا زۆر تاخیر بوون داوای لێ بوون دەکەین. دەرسی دادێ کاکە دەرسی دادێ. ئەو دوانە ئاگدار بن بە بیرم بین تخوا. ئەو دوانە لەبەرەوەی دێم متعدیەکەش ئەوەی کە گوتت متعدیە لەبەرەوەی سیقەی بەچێ کردیە ئەو دێم إن شاء الله. وەی دەکەم. صلى الله على سيدنا محمد.